لەم ڕۆدا یەکێک لە بەرهەمە گرنگەکان و یەکێک لە کتێبە بڵاوکراوەکان کە یەکێکە لە بڵاوکراوە مێژوودا گرنگەکان لە ڕەسمێکی تایبەتدا بێگومان بە ئامادەبوونی ژمارێکی زۆر لە ئەدەب دۆستان و هەروەها لە مێژوودا نووسان ئەمڕۆ پردە لە سەر کتێبی مەریوان لە مێژوودا لادرا و چەندین کەسایەتی گرنگیش باسیان لە گرنگی و بایەخی ئەم کتێبە کرد بگومان ئەحمەد مودەرسی نوسەری کتێبەکەش باسی لە خاڵە گرنگەکان و هەروەها خاڵە جیاوازەکانی ئەم کتێبە کرد کە و هەروەها باسی ناوەڕۆکی ناو کتێبەکە و ئەو بابەتانی کرد کە لە ناو کتێبەکەدا پێشکەش کراون. ناوی مەریوان فەراسووی زەمانە بە زمانی فارسی نووسراوە بەڵام هەر ڕاجێ بە تەواوی کورد و کوردستانە و تەواوی ئێرانە و لە ناو کوردستانەکانە جنوبی کوردستانی ئێران و عێراق و شمالی کوردستانی ئێران و عێراقم بەجیا تا ئەو جێگە کە توانی بێتم شی کردووەتەوە کە سیاسەت چۆن ڕووی تێکردووە ئەدەبیات چۆن ڕووی تێکردووە زانایانی کوردستان چ زەحەماتێکیان کێشاوە وەک مامۆستا هەژار وەک مامۆستا هێمن وەک مامۆستا قانە مامۆستا گۆران تاو جێگە پێم کرا بە شارەکانیان ڕاجێ بە نیشتمان ڕاجێ بە سیاسەت ڕاجێ بە عرفان ڕاجێ بە هەموو شتەکان شی کروەتەوە و لە زۆربەی لە جێگەکانە وەک ئولگووی شیعر و ئەدەب ناوم لێ بردن و ڕێزم لێ ناون.